برا گەورە ڕۆ خۆی جوان کردیە، زۆر خۆی جوان کردیە زۆر. ئەی مناڵی خەڵک جوانن، من تا دێ ناشرینە بم، ڕەنگ لە ڕوومانە ماوە، ڕەش و بۆر و شینە بم. مندار عالم دەروادێ خۆی جوان دەکە ماشەڵڵا. بە خۆم جوان نەکردیە. کورە لۆ وەڵای دە خۆیاتی ما وەڵای فول ئەوە ئاخر دوگمە داگرتیا لۆ وەڵای دەخۆی وەڵا هەموو دوگمەکانە. ئێوە ئەوە ئەوە دەدێ دۆراش من بەسەر دادەکەم ئەو جلەی دەدڕێنم، جلەشکە لەبە دەکەم زادە بێت دۆمیان نا ئامنی ژەروەتر بابی من ژەروەتر بابی من ژەروەتر هەموومان ژەروەتر حەب پشتی. نا چەوە شەڕەوە کوریتە نەکەی دەرێ ماوە گومە خۆم داگری واتی چێ کوریتە نەکەی؟ ئادوو. کاک دانا کاتت باش. هەموو کاتت باش. قوربانی. قوربانی لۆرم. قوربانم قوربان بان سنة. اوه. لا دەمەی ئاخر کوڕ ئەمن گەرە بی ئاخر میرۆکە بە قورئان دنەو خوا بیران لوا جوانە ئەوڕۆ ئەوە لۆم کڕیە. بە خۆت نەتکڕیە جام کڕیتم بەس ئەتگوت ئەو جوانە لێ بەرە بە دریتوینە. ئەمن نەم کڕیە. نا. کا سوندی بخۆ. المهم برشي من تو یەکەم بۆ فەرق و جیاوازیم نییە و چی تو. نام فەرق و جیاوازی نەکردی. آه بۆ فێرەش با. قەشمەری پێ دەگەلی گوتمەوەی تو نەگەی. والله قەشمەری پێ ناکەم دەدینم. دەتینم دەتینم لە ناو درم و چ برایان و چ برایان. چییە واوە دەرێم دەرس. مەگە. مەدەکەم. ئەمە گەرمایە تێکە چم تێکە ڕات تەنگە نەفەس دەبم. کوڕم نابێتەوە بکەیت ناکرێت. دنیا ناو مەجسرا غارب نادرە کارە بە. عیبە نابێت داشکا. ئاخۆ چ مردم میران ئیسفادەی چیە؟ زۆر دەبری کە چ خۆ نییە و خۆ پاپا نییە و. باوەڕ بکە جارێک ئەوەندە جارێک دوو سێ سێ جار تاسە مردی ما من بە گەرمایە. قەلب ساغ برام یاڕەبی قەلب ساغ. برا گەورەی برا گەورەی. قەبرەکە ئەتوو سێ مردی؟ ناوڵە برام بۆ قسە خۆڕە چیەوە؟ ئەم سێ جار مردیمە تا ئێستا. دوو جار شەش جاریش تازە بووە؟ نا سێ جارم تازە بوو درۆی با نەکەم گوناحە. درۆی ناکەیت قەت درۆی ناکەیت. نا وەرە هیچ درۆی ناکەیت. 2013 درۆم نەکردیە. والله ڕاستە. قادە تو هیچ درۆی ناکەیت. نا والله. لۆ لۆ کۆ دەپرسی؟ ها؟ کۆ دەپرسی؟ هەم دەزانم خۆمانەوە. بەشەر دیارم نیە؟ لەگەر جیایمە لەگەر گەورە بوویمە. نارێ. ما بەخۆ ئیشارت دەدەوێ خۆی فیت دای. والله بەس مسام دەچم کاکە. شێوە دەچی؟ وەڵام نە. چێ کاکە؟ نە. سیارەکە بکەمە دوو کەرتێک. آه. نایەک سیارە نەدەرێ من. ئەم ئەی چێ بچم من بەتەنیا؟ ئەم زۆر پشتەوە. برێ بەخوای. یعنی بچە پشتەوە نایی دەکا. بڕۆ چ قەرەبارەغە قەرەبارەغ. ئەو چیەوە؟ دوکانم برین دوکاندار بووم. ئافرین. ژنانیا مۆتەشی لەدەست وایە زمانی بە مۆتەی دادەینا لەگە مێردەکەی دەڕۆیشت ناو بازاڕ جارانیش لەگە مێردەکەی دادەنیشت ئاوی دەخوارد ئەوهای دەکرد. ئافرین. لە بن سارۆ ئێستا تۆ هات کە ئەچێ مێردی چێ براو کرد نەیتیا؟ قطع راتبی دەکەم. وەڵا قەتع ستریچی دەکەم. قطع استری بەستیش ڕەش لۆ دەنێرم. وەڵا نا. ئەو کە تازە ماوە. ئەها سوار بە با جەوم نەگیرێ. با بڕۆ. چێ کاکەوە بێخلاق بە قوڕا ڕازا قسە. بێنە سوار بە دەی. هات هات هات. وەی لێ یان ڕام مل دەنێ. برا من تعجب نییە بەس بەیچێ سەلامێنە ڕەش ڕەش ئەوە مەسلکە ڕەش چێ لەبەر دەنێ. تەماشای. ئەو جەو هاشی؟ ڕەش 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 چ ڕەش ڕەش. ڕەش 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 ئەو ڕەشە لۆ فرۆشتنێ. ڕەشە لۆ فرۆشتنێ. ئەرێ ڕەش ڕەش ڕەش. ئێ. قوربانم. حەف کرد مەکرێت قەت فکر بەس دەنجی تو قەدا ناکەی. تەبیعاتەکم یا ئەمن یا دەنجی تو. میراکا برێ برێ شێرەکە. شێرەکە. ئەوە شێرەکە. شێرەکە تازە بەم دۆڕا شێرەکە. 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 کەس خۆش دەرێ شێرەکە. تەوان زەمانەوە خۆمان گۆڕیا. یعنی جلی گەمەمان لە بەکردیا. چاوەڕێ گەمە چ زۆر خۆش بکەن لە بینی دوو فەریق ها ئانەش مەمو سۆر بوویتەوە زۆر ڕاستکم لۆێ وەی شۆکەمای لە عیبە. لە پێناو زگ بجەنگن علی بەخێر بێ باشی ئێوارانەکەین پیازە ئەرزێ عەتری بەنازە ئەو کێرە ئەو کێرە کەرە کەرە کەرە. کورە ستری کەسی لۆ نەڕا بڵاو کورە تەلەفۆنە دوو تەلەفۆنی کورە ڕاشکەوە کورە ڕاشکەوە ئەوەندە بێ عەقڵ بوو تەلەفۆن لۆ عەلی میرای نەدەکرد نەیانزا ئەو ئەدمینی منن ئێ میرا ڕەشکەوە. لێدا. ئەوە شەلا بۆ لە باتی نان بسەنی خۆشتا ڕەشۆ. هەلا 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 ئیش دەکە هەلا برامان هەلا ئیش دەکە کابانە مارەیە. ئێ. ئا تەلەفۆنم کرد گۆتم با خەوت چابی هەستە لە خێرێ گۆت دەگوی بڕ قەبات. کرە چەند بەخەمە چەند بەخەمە. ئێدێ قسەکمان لۆ بکە. ئەوە ئێستا بابا هەموو ڕۆژێ سەعات 4 5 ئێوە. دەنجگە لە عەتکە گف کرد لێکەیەوە. یەک قلێ یەک دەنکێ. یەک دەنگ. VIP لۆیان دانا. مینا حەیرانەکە. ئەزۆن دەرێ فەرقی چیە؟ سلام ڕقی کوی برام باشی ئەحواڵت باشی برام باشە سپاس تۆ بۆنی گۆشتم نەکردی نان نانی بینی نان. چاوت کۆ چاو لە چاوت قەپاتە. ئەوە چیە؟ والله نا لە چێ دەرکەتیا؟ کە لای تش پێک وایە ڕمزان لە پەناو گورانە نیە دێتن جێلەی شێرە کوێی سەکەی گۆشتە لا لقد چێتە کوڕا ئەتلاکو لێرە با چ نەبی ئاو شێر لەم دەبی کەشی لا دەکەی خۆڵی. برێن؟ برێن هەفتەش کە دەمری. یعنی دەستت کو دەبی؟ ئەمن دەمرم؟ ئا. وەڵاهی زۆر ناخۆشە. یەکەم شت لەبەر ئیلیان و ئەلیناوان من ماڵ و منداڵم. دووەمی لەبەر ئەو خەڵکەی کە زۆر خەمی دەخوا دڵنیام لەوەی. سێیەم لەبەر داکم و بابم کە ڤیدیۆکانی تیکتۆکی دەبینەوە دڵنیام زۆر دڵتون دەبن. چارەم لەبەر برادەرەکانم. بەخۆشم بەخۆشم ژیان لە پێشم مایەوە کوڕی نازانم چێ پرسیا بڕە ئەمون ما قاتل دەبری پێش هەفتەکە تەواوی شێرە ئەستا دەرێ وەکو باومان نووسایە یا رب تخوا لە چێ دەدەی لەم دەدەی ئا تەمەشا مەکەم بڕک بە تەسکی قسە لەگە دەکەم ها بە قورئان بمگری زۆر لە تو خۆڕی ترم ئەرێ وەڵا مەرە یەک تەنسیقم لەگە قرمیتەی بە قورئان دەتکەمە فلیم. ڕەقیب. وەرن بابە وەرن اللە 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 لەگە مارێ و ڕاتی نەدەرێ نای دەخۆی لەگە مندارە ڕاتی نەدەرێ نای دەخۆی منداوەرە تازمان دەگو گۆشت ناخۆم عەلی راست نابیتێ وەڵا. عەلی نەباتی نەباتی. من جان کوە ئەم گۆشتی دەخۆم. من ناخۆم. عەلی نەباتی نەباتی دوو شش خوارد. ئەرێ بەخوای دەبخۆ خۆ لە بەدر ڕەقیبی لە بەدر ڕەقیبی بەخوای دەخۆی. پێی ناخورێ دریتم پێ ناش. بە تەکلیف نێرەکە ڕاست. عەلی نەباتی جوی وەک ناش.